بەهۆی قەیرانی دارایەوە لە ئێستادا کاسبکاران بە هیچ شێوەیەک توانای پێدانی کرێی دوکانیان نیە یاخود ناتوانن دوکان بکڕن. بۆیە سەرجەم ڕێگاوبانەکان لە سنووری داری گەرمیان بە عەرەبانە و دەستگێر تەنراوە. دوکاندارەکان گلەی دەکەن، هاوکا دەستگێڕەکانیش باستەوە دەکەن کە ئەوان بە هیچ شێوەیەک توانای کڕین و کرێی دوکانیان نیە. وەڵڵای بازار خوا دەزای سەر بازار کزە، هەرچی ئێری ناچێت، دوکانیش گرانە. بەس دوکانەکە لەوەیە باشتر بێغراز باشتر ئەگەر پارەت بێت. وەڵا قوربان، وەکو ڕاستیت گەرەکەی سێمە دوکانداری یانە عەرەبانە و خەڵکی قەڵەباڵیخی لەسەر مەزادەکە وا بووە، یانی پیا و عەرەبان ڕەدێوە نیم سادر ناچی، یعنی وەڕاستی جە خوری لێ چێ دەگشتەوە، کەس نییە بەحاسەبی بکە. جاران شورتە بووە، لژنە ئەم نی بوو چتووا بوو، ئێستا هیچ نەمایە. بەخوا پارەم نییە، یەکەم جار تا هینی شم نییە، یعنی ئیمکانیەتی منی ئیمکانیەتی وام نییە بێژی یعنی دوکان بگرم. هەر وەڵا ئەمە ماوەیە کە هەر لە عەرەبانە عیشەکەم، ئەو عەرەبانە عیشکردنی حەسەوکە چۆن ێژی ئینسان یعنی قەناعەتی بێ باشە. سەرۆکی شارەوانی کەلار ئاماژە بۆ دەکا کە ئەوان دۆخی قەیراناوی هەرێمی کوردستان لەبەرچاو دەگرن، بۆیە بە شێوەیەک لە شێوەکان ڕێگەیان بە کارکردنی دەستگێڕەکانداوە لە شوێنە گشتیەکاندا. ئەوەی کە هەیە لە ئێستادا چین و توێژەکانی کۆمەڵ بەهۆی ئەوەی کە سوێلی نەقدی لە بازارەکەمە، بۆیە وای لە هاتووە کە خەڵک بە دوای بژێوی خۆیدا دەگەڕێ و ماوە شش مانگی شەموچە نەدراوەتە فەرمانبەران. ئەمە کاریگەری ڕاستەوخۆیە لەسەر بواری ئابووری ژیانی تاک. بۆیە ئەوەی کە ئێستا دەبینرێ ئەوەیە کە بۆ ئەوەی خەڵک لە بری ئەوەی پەنا بۆ کاری ناشیاو بەرێ، باشتر وایە کاری شەرعی و یاسایی خۆی بکا. ئیجراعاتەکانیش بەردەوامە، بەڵام بازاری کەلار هەرووکو خۆی حەقی خۆیەتی کە خەڵک ڕێگەی پێ بدەن و بازارەدا ئۆتۆمبیل هاتو چۆنەکە بەڵکو خەڵک بڕات. لە گەری قوڵبوونەوەی زیاتری قەیرانی دارایی، شیمانەی ئەوە هەیە کە دوکاندارەکانیش دوکانەکانیان دابخەن و شمەکەکانیان لە ڕێگاوبانەکان و لەسەر زەوی بفرۆشن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.